کاک شاخەوان بەخێر بێی، چۆنی؟ ماوەیەکی زۆرە خەریکی نەو بەرنامەیە ڕێکخین، سوتفە هەر ڕێک ناکەوت. ئیتر نسیبەکەی بوو بە ئێستا. بەخێر بێی، زۆر زیاد لە 3 مانگە خەریکی، 2 مانگە. ئارێ وەڵا زۆر دەمێکە. من بە داوای لێبوردنەکەم. نا برای عەزیزی، مهم ڕێککەوت، مهم ئەوە گرنگە. بینیمی بینینەکە مشتێک. سپاس، مەمنون. طبعا زۆر خۆشحاڵ بووین. مەوزوعێکی گرنگ هەیە کە پێم خۆشە باسی کەین، بەڵام ئێستا نا. باشە. لە بەشی دووەمی بەرنامەکە باسیەکەین. حەزەکەم بەوە دەست پێ بکەم، هەمومان تۆ ئەناسی، نەزانین چیەکەی، ئەم هەموو documentary، ئەم هەموو short film ە، بێزار نەبووین لە short film؟ بۆ فیلمی درێژت نییە؟ بۆ بڵند گیان، بۆ مەسەلی بێزاربوون نا، تۆش لە هەمان ئەزمونە ینی و هەموو برادانش لە هەمان ئەزمونن و هەموو short film ێک ئەزمونێکی ترە، خەونێکی ترە، کە حەزێکی ترە کە ئەتەوێ بیکەی. بەڵام من ینی 10 فیلمی درێژش کەم، لەوانەیە دواجار هەر short film ێکی تر بکەمەوە. شتێکە خوو پێوە گرتووە. بێجگە لە خووەکە، بە فعلی وایە، بێجگە لە خووەکە بابەتێک هەیە کە تۆ ئەکرێ بە short film بیگەێنی، سریعتر ئەگا، پەیامەکەت باشتر ئەگەێنی، یا لە ڕووی بودجەوە، لە ڕووی تەکنیکەوە، لە ڕووی بەرهەمهێنانەوە باشتر ئەیگەێنی وەک لەوەی کە 4 ساڵ دانیشی بە دوارەوەی فیلمێکی درێژ بکەی. بۆ فیلمی درێژم نییە کە بەداخەوە بودجە نییە بۆ فیلمی درێژی باش. باشە، ئەگینا بۆ فیلمی تر هەیە. ئەو فیلمە درێژانی تر کاکرێ هەمویان فیلمی درێژن، بەس من ئەوە زیاد لە 28 ساڵە خەریکی ئەم بوارەم و ئەو ئەزمونە زۆر و دوور درێژەم هەیە. تا ئێستا فیلمی درێژم نییە لەبەرەوەی هیچ درگایەک لەسەر ئێمە نەکراوەتەوە بۆی کە فیلمی درێژ بکەین. لە باتی سیناریۆیەک چوار پێنجمان هەیە فیلمی درێژ کە هەموو قەزیەکان کوردین، هەموو قەزیەکان ئینسانین، هەمووی هی ئەوەیە کە بکرێتە فیلمێکی درێژ و لە دنیاە پیشان بدرێ و وەکو کارێکی هونەری کوردی پیشان بدرێ. بەڵام دیارە location ەوە مەوقعی ئێمە و فیلمانی ناوێ. ئەمە لە کاتێکە تاوان تۆ هەموو ئەوەی تۆ بناسێ زانێ فیلمەکانی دی بێزانێ کە تۆ تاقە و یعنی سەبر و لە ڕووی گێڕانەوەی چیرۆکەکانە تا بۆ short فیلمەکانیشت ئەو هەموو ئەو خاڵانە تیاکە توانین فیلمێکی باش لە ڕووی نووسینەوە، لە ڕووی هەڵبژاردنی چیرۆکەکانەوە ئەو تاقەیە هەیە کە ئەتوانی فیلمی درێژ دروستکەی. باشە، ئەمە لە کاتێکا ئەم چەند ساڵەی ئاخیر بەڕاستی چەندین فیلمی تر کراوە، لەوانەیە ئامانجێکی هەندە بەقوەتیشیان نەبێت. بە دڵنیاییەوە. بەڵام هەموو کێشەکە ئەوەیە کە فیلمی باش ناناسین ئێمە. ئەزانی لێرە خاڵێکی زۆر گرنگ هەیە کاکە بڵند، بۆ مەسلەی ئەوەی کە ئەم شوێنی کە پێوترێ کوردستان، لەناو ئەوە پێوترێ حکوومەتی هەرێم، پاشان وەزارەتی ڕۆشنبیری، بەداخەوە بۆ مەسەلەی کلتور بە تایبەت بۆ سینەما، بۆ ئەو چەکە گەورەی کە بەدەست مرۆڤەوەیە، نەخوێنەوارن. نەخوێنەوارن بەو مانایی لێی نازانن، بەو مانایەی لە گرنگی سینەما تێناگەن، بەو مانایی کە نایانەوێ بیکەن، بۆ مانایەی کە هیچ گرنگیەک نییە بەلایەنەوە سینەما بەرەو پێش بڕوا، فیلمی باش بکرێ یان نەکرێ، هیچ شتێک گرنگ نییە. ینی هەر بۆ نمونە لە وەزارەتی ڕۆشنبیری دوا وەزارەتەکە ڕێکەوتنی لەسەرەکرێ بدرێ بە چی لایەنێک، وەزیری ڕۆشنبیری دوا کەسە کە دائەنرێ. بەس یەک شتی تریش هەیە زای، من پێم وایە شتەکە یەک لایەنە نییە، خەلەلەکە بەس حکوومەت نییە. ئێمە لە کوردستان بۆ خۆت زانانی و زیاتر لە 25 ساڵی ژێ خەریکی بەرهەمێنانی فیلمی سینەمایین و چ short film و فیلمی کاتی خۆی فیلمی سیدی سیدی هەبوو. یعنی چەندێکە خەریکین. بەشێکی سینەماکارەکانیش خەتایان هەیە کە نەیانتوانی قەنەعات بە حکوومەت بێن، بڵێن کاکە ئەمە فیلمە، یعنی ئێمە ئەتوانین ئەمانە بەرهەم بێنین، نەتوانین بەو شێوەیە خەڵک بێنین نەسینەما. خۆی ئەم قسەی تۆ لە لایەک لایەکان ڕاستە کە کۆمەڵێک فیلم بەرەم هێنرا کۆن بە بودجێ حکوومەتی هەرێم. کە بەداخەوە فیلمی باش نەبوون، یان کۆمەڵێک پارە سەرف کرا بۆ فیلم کە ئەسڵەن فیلمەکە نەکرا. لە ئەمە بابەتی گەندەڵیە. ئێ ئەمە ناکرێ بەسەر منا بشکێتەوە، نابێ بەسەر تۆیا بشکێتەوە. یعنی چەند کەسێک پاریان وەرگرتووە بۆ فیلم و فیلمەکان دروست نەکردووە، یان فیلمێکی خراپیان کردووە و لە ڕەفەکانی وەزارەتی ڕۆشنبیری و ئەرشیفا دانراوە و هەر ڕوویان نایە عەرزی کەن، بۆ من زەڕیبەکەی بەم، بۆ تۆ زەڕیبەکەی بەی، ئەو کەسە بۆ بانگ ناکەی محاسبەی ناکەی. داومانە ئەڵێم وەڵا داومانە وایە نییە؟ یعنی بەڕاستی ئەمە کە کابرا فیلمێکی خراپی کردووە نەزانی تۆیە کە ئێڵی ئەم زەلامە فیلمێکی خراپکە. یعنی ئەگەر تۆ بەو ناونیشانەی کە پێوترێ ڕاوێژکارەکانی وەزارەتی ڕۆشنبیری کە ئەمانە سیناریۆ گێتە بەردەمیان proposal ێک دەرخستەیەک ئەچێتە بەردەمیان کە ئەمانە لێی نازانن تەبعەن فیلمێکی خراپ دروستە بێ. ئەوە لەم ڕۆژانە باسی شتێکیان بۆ کردم جا نازانم تا چەند وایە بەڵام کابرا ئی ئەوە نەبوو یعنی هەر بۆ درۆ بکە. درۆ بکە هی ئەوە نەبوو وتی کابرایەک چوو وتویەتی کاکە من فیلمێکم دروست کردو هەمووی تەواو بووە چوو وتویەتی کاکە پارەم بۆ سەرف کەن و کاتی پارە هەبوو سیدێکی بردووە وتویەتی ئەم فیلمەکەم لەسەر ئەم سیدی هەیە تی کابرا پارەی وەرگرت یعنی پارێکی خەیاڵیشی باس کرد کە ئەڵێن خەیاڵی تر لەسەر و 30 میلیۆن ئێوە باشە بۆ ئێمە خەیاڵی ئەگەر نا بۆ سینەما پارەی short فیلمێک نییە. بالضبط وتی پارەکەی وەرگرت و کابرا ڕۆی دیار نەما ماوەیە گوتی دوای چەندێک تی دوای 3-4 ساڵ سریان کرد سیدیەکە سریەکەن ڤیددیو کلیپێکە تایەتی لە ناو سیدیەکە. ئێ ئەم زلامە دەستی خۆش بێ. فعلا بەڕاستی دەستی خۆش بێ. یعنی لە چی وڵاتێکی دنیاە لەسەر سیدی فیلم کراوە لەم با بڵێین لەم زەمەنی ئێستاە؟ ئەگەر ئەم زەلامە ئەگەر ئەو کەسە شەریک نییە لەگەڵ ئەمە بۆ نمونە نازانین تۆ مەبلەغەکە دڵنیانیت ئەو 30 میلیۆنە لەوانەیە پانزەی بۆ ئەم بوو بێ. این کێشەکەی ئێمە لەمانە لەم کەسانەیە کە لەناو لەو شوێنە بەرپرسیارەتیان هەیە. هەر ئەوەی کە تۆی ڵێ ینی لە وەزاتی ڕۆشنبیریا من برادرم بینیوە ڕۆژێ پیرۆزبایی خانووی تازەیان لێ کرد، وتم پلان کەزەوە چیە؟ وتی فیلمی درێژم موافقەتی بۆ کراوە. ئێ تۆ فیلمت موافقەتی بۆ کراوە بۆچی پیرۆزبایی خانوو لێکەن؟ ئێوتی بە پارەکەی خانووە کڕم. یعنی ئەم قسەیە هەیە کاکە، دەیان فیلم و دراما کراوە لە ناو وەزارەتی ڕۆشنبیریایە ڕوویان نایە پیشانی کەسی بەن. ئێ ئەمە خەتاکەی کێیە کاکە بڵێن؟ ئێستا ئەم موئەسەسەیە، ئەم دەزگایی ئێوە کە خەڵکی شارەزا و باشی تیا نەبوو، من بە ئارەزووی خۆم بێم پارەی لێ بخۆم، بودجەی لێ وەرگرم، ئیشەکەش نەکەم، خەتاکە هی منە یا هی ئێوەیە؟ تەبعەن هی ئێوەیە. دووەم جار هی منە، من دووەم کەسم کە خەتابارم، بەس یەکەم کەس کێیە؟ ئەو لایەنەیە کە بەرهەمهێنەرەکەیە کە دنیای خەڵکی بە ڕاوێژکار دامەزراندووە، بەڵام لێی نازانن. کە من ئەڵێم نەخوێنەوار ئەمەیە مەبەستەکە. یانی ڕۆژە لە ڕۆژان ئەم وەزارەتی ڕۆشنبیریە دایرەیەکی گشتی دروست کرد بە ناوی بەڕێوبەرێتی گشتی سینەما، هەموو بەشەکانی سینەمای پارێزگاکانی کرد بە بەڕێوبەرێتی. ئێمە هەنگاوێکی باش بوو، بودجەی بۆ دانرا فیلم دروست بکەن، ئەمەش فەشەلی هێنا. هاتن لە باتی ئەمە گەورەی بکەن، هاتن بچووکیان کردەوە، بەڕێوبەرێتەکان نەهێشت، بەڕێوبەرێتیەکانیان نەهێشت، کردیانەوە بە بەش. ینی ئێستا بەشی سینەماکان 50,000 40,000 دینار بودجەیان هەیە، 50,000 دینار مانگی. ینی پارە لە فەرمانبەر کۆکرێتەوە ئاوی پێکڕێ کاکە. ینی دایرێکی سۆسیالە، مانگانە چین معاش وەرەگرین و خواحافیز، هیچ چالاکێکی نییە. کە لە کاتێک ئەمە بێ production house ێک بێ کاکە، ئەبێ بودجەی هەبێ. ئێ ئەمە لە کێوە ئەکرێ؟ لە وەزارەتی ڕۆشنبیریەوە کرێ. وەزارەتی ڕۆشنبیری لە کێوە کرێ؟ لە حکومەتەوە ئەیکا. یعنی ئەبێ کە من ئەڵێم نەخوێنەوارن، ئەبێ بزانن کە کاکە تۆ کۆنفرانسەکەی لەسەر ئەنفال، لە باتی ئەم کۆنفرانسە لەسەر ئەنفالەکەی وەرە چوار فیلمی باش لەسەر ئەنفال دروستکە. ئەتوێ لەسەر هەڵەبجە پانێڵەکەیت و بە جینۆساید ئەیناسێنی، وەرە چوار فیلمی باش لەسەر هەڵەبجە بکە. ئەمانە کێشەکەیە کە ئەمانە نازانن کە خۆشیان دانیشن، کە دانیشی لەگەڵیانە باسی سینەمای ئەمریکی و باسی فیلمی ئێرانی کە دراوسێمانن، ینی 20 مەتر لە یەکەوە دوورین، باسی فیلمی ئێرانیەکەن، تێناگەن لەوەی کە فیلمی ئێرانی بە چی گەیشتووە بۆ ئاستە. بەخوا بڕوا ناکەم دیبێتیان تا فیلم ئێرانیەکە. لەوانەشە. ئارێ گوێیان لێ بوو بێ. باوەڕکە زین بۆ لەبەر حساباتی هینەکانیان شەواگان لە نا بڕوا بکە، یعنی هەنێ جار هەنێ حاڵەت هەیە، هەنێ حاڵەت هەیە بەڕاستی تر ئەیسەلمێنێ کە. تۆ ئەو کەسێک کە بەرپرسە لەو ئیشە بەڕاستی فیلم نازانێ عین فیلمی نەدیوە نازانێ ئەکتەر چیە نازانێ فیلم من نمونێکە وەگێڕمەوە. ڕۆژێ لە شوێنێ دانیشت بووم بەڕێبەرێتێکی ڕۆشنبیری بوو باشە لە بەشێک بەڕێوبەری گشتی هاو هی هوەریەکە هات من و هاوڕێکی ترم و باجوان برا هاوڕێ دانیشت بووینەوە ئەو برادری تریشمان هەر فیلم سازە. بەڕێوبەرە گشتەکە زۆر باسی سینەما و گرنگی سینەما و فیلمی کوردی زۆری وت تقریبا نزیکی دە دقەیە قسەی کرد. دوایی ئەنجەکە تەواو بوو ئیتر بەڕێبەرەکە وتی بەڕێز بە ئەمان و پێ بناسێنم. ئەوی ناسان و ناوی منی هێنا ئێوە فیلم سازن؟ وتم ئەی تۆ کە ئێمە ناناسی لە شاری سلێمانی چوار کەسین کە کاری فیلمەکەین کە ئێمە ناناسی چۆن ئەزانین فیلم ئەوەنە گرنگە؟ چۆن ئەزانین سینەما ئەوەنە گرنگە؟ ئەم سەقافەتو لە کوێوە هێناوە؟ مەعقولە تۆ ئەمەنە بە ئەمەنە مهتەم بی بە سینەما و من و فڵان و فڵان و فڵان نەناسی؟ وتی وەڵایی داوای لە بەرە کردووە قسەکان. وتی وەڵایی داوای لێبوردن نەکەم. وتی وەڵایی داوای لێبوردن مەکە. ئەمە چوارچێوەکەی تۆ ئەوە نییە ئەوە نە بڕەکە. یعنی ئەبوایە تا ئێستا تۆ دەجا لەگەڵ ئێمە پرۆژە هەبوایە نەگەوەی نەمناسی کێم نەگەوەی فڵان کەس نەناسی کێ یعنی هەمومان نەزانین یعنی لە هەولێرا دیارەکە شەش حوت فیلم سازەیە کارەکەن لە سلێمانی تا 10 12 فیلم سازەیە کارەکەن بە تازە تازەکانیشەوە ئەوەنە هەیە لە دهۆکیش بە هەمان شێوە شەش حوت فیلم سازەیە ئێ ناکرێ مدیر عام ئەمانە نەناسێ ناکرێ ناکرێ من تا ئێستا وەزیری ڕۆشنبیریم نەبینیوە ڕووبەڕوو. ئێ بۆ یانی ئاخر بۆ وەزیری ڕۆشنبیری سایەق تەنکەر و فلان و فیسارە بینێ بۆ ئێمە نابینێ بۆ دانەنیشت لەگەڵمانە بۆ چەندین پرۆژەی هونەریمان پێشەش کرد تا ئێستا کەس جوابی کەس نایەتەوە. یعنی ئەمەنە ئەمەنە گرنگ بەلایەنەوە تەنکەرەکان چۆن بڕوا قاچاخچێتەکان چۆن بکرێ چەکدار چۆن زیا بکەن چەکی چۆن بکڕن چەکی چۆن تەوزیعکەن کێ بێت چەند چەکدار دامەزرێنن. ئەمە گرنگ نییە بەلایەنەوە چ فیلم ئەکرێ یا ناکرێ هیچ مهتەم نین پێی. هونەرە گا بەکوێ کلتور ئەو بەشەی کل کاکە پێم وابێ ئێمە ئاگادارین لە پەرلەمان بەشێک هەیە بە ناوی بەشی هۆبەی کلتور و ڕۆشنبیری. تا ئێستا چیان کردووە؟ یعنی ئەکرێ بزانم ئەوە چەند ساڵە ئەم پەرلەمانی کوردستانە هەیە. زۆر کەس هەیە هەر ڕەنگە هەر نەیبیست بێ شتی وا هەیە. من و تۆ لە بوارەکەیان لەوانەیە بیستبێتمان یا هاوڕێیەکمان لەوێ ئەندام پەرلەمانە ئەو شتەمان لێ بیستوە. ئەی تاوان. ئەگینا چی کراوە لەم بەشانە؟ من ئەوەی ئاگادارم یعنی چ جەماعەتی سلێمانی و چ هەولێریش سینەماکارەکان بە گشتی خەریکی شتێک بوون ئامادەی کەن نها وەکو ببێتە یاسایەکی دروستکردنی فیلم و ئەمانە ئەمە خۆ لەلایەکەوە شتێکی باشە بەڵام ئەنجامی نابێ. کاکە بڵێ تێگەی چونکە ئەوە سێم هەوڵەکە ئەوەی تۆ ئێڵێ ڕاستە. هەر سێ جار ئەوە سێ جار. سێ جار ئەم هەوڵە دراوە بەڵام هیچ دانێکیان گەیتە پەرلەمانیش یعنی گەیشتە پەرلەمان خوێندنەوەی یەکەمیشی بۆ کرا دوایەوە پەک خرا. یانی خۆ داوای ئەتۆمان نەکردو ئێمە داوای یاسایەک ئەکەین بۆ ئەو حاڵەتەی کە ئێستا هەیە کە فیلم لەسەر دروست ئەکرێ بۆی ئەمە داوای سانسۆر ناکەین داوای چاودێری ئەکەین باشە داوای ئەو کاتە بوو کە بە لێشا و پاریان ئایا بە خەڵک بۆی فیلم کا و فیلمیش دیار نەبوو quality فیلمەکان خرابوون ئەمان ویل یاسایەک دابنرێ بە چ حەقێک فیلم بودجە ئەدرێ بە من من فیلم بکەم؟ لەسەر چ پێوەرێک؟ لەسەر چی پێوەرێک؟ و هەڵسەنگاندن هەبێ بۆ سیناریۆ. داوای ئەوەمان کردووە. خوێندنەوەی یەکەمیشی بۆ کرا لە پەرلەمان، دوایەوە وەستێنرا. دوایەوە پرۆژەیەکی تر دانیشتنمان بۆ کردەوە دیسان کۆمەڵێ هاوڕێی تر زۆر ماندوو بوون پێوەی، دیسان ئەوەش پەکی خرا. یەعنی وەکو ئیتر ئەمە ئەخیر قسەیە کە ئەمانە گرنگ نییە بەلایانەوە، بواری هونەر و ئەدەب و ڕۆشنبیری گرنگ نییە بەلای ئەم ئەم شتێک کە پێوترێ حکومەت. وەڵا تەسەورەکەم لە ناو هەمیان سینەما لە هەمووی زیاتر هیچ گرنگی نییە. بەزانین بۆ لەبەرەوەی کە ئەوانەی تریش حتا تا حدێک باشن بەڵام سینەما هیچ هەر خراپ پەک خراوە لێرە. دووسێ حاڵەت هەیە حاڵەت یەکەم ئەوەیە کە سینەما تەوان بودجەیەکی زیاتری ئەوێ یانی بۆ نمونە ئێمە کارێکی شانۆیی ئەکەین لەوانەیە بە 10 ملیۆن بتوانین بیکەین یا بە 15 ملیۆن یا بە 20 ملیۆن یا بە 30 ملیۆن ئەو کارە شانۆیی ئەکەین یا من پێشانگایەکی شێوەکاری ئەکەمەوە دو سێ ملیۆن دیناری تێچێ وە نییە؟ هەیە بە 200 هەزاریش. ئەوە کرێ بەڵام سینەما بەوە ناکرێ ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم مەسلەی پێشانگایەک یا کارێکی شانۆیی یا چزانم کارێکی میوزیک زۆر local ی ئەمێنێتەوە لە شاری سلێمانی تێناپەڕێ یا لە شاری هەولێر و دووەک تێناپەڕێ بەس ئەگەر هەرچەنە ڕەخنەش لە لە دەسەڵات و لە بابەتە کۆمەڵایەتی و ئاینی و سیاسەکان بگری. لە سنوورەکەی تێناپەڕێ 40 20 30 50 هزار کەس ئەیبینێ بەڵام فیلم وانە فیلم ئەڕواتە دەرەوە. ترسەکەی ئەوان لەوەیە، ترسەکەی ئەم دەسەڵاتە لەوەیە کە نایانەوێ ئەم بابەتانە بچێتە دەرەوەی کوردستان و ببینرێ. لە کاتێکا کە تۆ ئێشتا ئیشی وا نەکراوە تا تۆ لێی بترسی. بۆ لێ ترسی؟ ئێ کاکە تۆ ناتەوێ ئەوە بکە، باشە ئەوە مەکە. وەکو وتم وەرە کۆمەڵێک کار لەسەر کاکە لەسەر شۆڕشە کوردیەکان بیکە. یەک دنیا داستانی گەورە گەورە هەیە لە ناو شۆڕشە. باشە یەک دنیا چیرۆکی جوان هەیە لە ناو شۆڕشە. یەک دنیا چیرۆک هەیە لە ناو هەڵەبجەیە. یەک دنیا چیرۆک هەیە لە ناو پرۆسەی ئەنفالە. لە ناو کەمپی ئاوارەکانە. ئێوەرە لەسەر ئەمانە کار بکە. باشە خۆی ئێمە ناڵێین ئێمە لە فیلمەکانە نەقدی دەسەڵات و دین و بابەتە کۆمەڵایەتەکانەکەین. ئەڵێن ئەمانە ئەکەین. ئەمە ئەگەێنین بە دنیا. تۆ بۆ قوبوڵت نییە؟ بۆ مهتەم نیت پێی؟ گرنگ نییە بەلایەوە؟ خۆی دە هەندێک فیلمیش کران لە ڕابردوو ئاگاداری ئەکید هەندێک فیلم کران کە بۆ خۆمان زۆر خراپ بوو، بۆ ناوی کورد لە دەرێ زۆر خراپبوون. یعنی نمونەمان زۆرە، نمونە بێنینەوە دوای بەرنامەکە نمونەکان پێتەڵێم، لەوانەیەکیت لە لای تۆش هەیە. بەڵێ بە تاکید. ئەوەش دیسانەوە احتیمال هەیە بێتە هۆکارێک کە هەنگاوی گەورە نانێن بۆ فیلمێکی باشی گەورە کە دروستی کەین. ئاخر بەس تۆ پێت وایە جێگرەوەی کەمی ئەو فیلمی درێژ و فیلمی باش جێگری ئەو short فیلمانە بن کە ئیکین؟ نەخێر. ئەزانی بۆ؟ یعنی تو خۆت خاوەن ئەزمموونیت و مەسلەی فستیڤاڵاتەکانی دەرەوەشت بینیوە. لە فستیڤاڵەکانی ئێمە تۆ short film ی نێری بۆ فستیڤاڵ، ینی هیچ ڕێگەیەکی تر نییە، چونکە لە سینەما نمایش ناکرێ. short film لە سینەما نمایش ناکرێ، مەجبوری بینێری بۆ فستیڤاڵەکان. لە فستیڤاڵەکانیشە ئەوەنەی بینەری فیلمە درێژەکان هەیە کەمتر بینەری فیلمە کورتەکان هەیە. ئەوەنەی گرنگی بە فیلمی درێژ ئەدرێ کەمتر گرنگی بە فیلمی کورت ئەدرێ. بەڵام ئێمە لەوەی کە لەوەی هیچ نەکەین short film ەکەین. یعنی بۆی دانەبڕی. یعنی ناتوانم بێم بۆ لای کاکە بڵند بیبینم شەو لە هەولێر لە لای بم، خۆ ئەتوانم بە تەلەفۆن قسەی لەگەڵا بکەم یا ئەتوانم بە video call قسە بکەین. ئەم بەس ئەمەیە. ینی ئێمە کە ناتوانین فیلمی درێژکەین کە دەرگامان بۆ نەکراوەتەوە لێرە، مەجبورین فیلمی کورت بکەین. هەرچەنە فیلمی کورتەکەش ئەویش بە 2 ساڵ جارێ بە 3 ساڵ جارێ، پارەی ئەوەش نییە. یعنی من تێناگەم بودجەی ئەم وڵاتە چی لێیەت تۆ نەتوانی لە ساڵێکا لە یەک ساڵا فیلمێک بکەی. باشە 300 ملیۆن دینار 400 ملیۆن دینار لە ساڵێکا ئەمەنە سەرف بکەی بۆ فیلمێک، ئەچی ئەچیەکەی هەر کۆنفرانسەکەیت و کۆنفرانسەکەیت و کۆنفرانسەکەی نەپرایەوە کۆنفرانس ناگات. چوار دیبلۆماس و چوار سەفیر و ئەمانە بانگەکەیت، ئێ جیازێکی تەرجوماکەنە گویان و هەر سەرێ بۆ لەقێنێ و دوایی دەستخۆشیەکی لێکا ئەڕوا. بەس کاکە تۆ چەکێکی تر بەدەسەوەیە کە سینەمایە. ڕاستە. پێت وایە بیزات یعنی هۆکارە سەرەکیەکە چییە کە فیلممان کەمە بیزەبت بە یعنی هۆکاری ئەساسی؟ وەکو وتم ینی هۆکار ئاساسەکە ئەوەیە کە ئەمانە مهتەم نین پێی، لە گرنگی تێناگەن، لە گرنگی سینەما و ئەو چەکە تێناگەن کە ئێمە بەدەستمانەوەیە وەکو کورد، وەکو فیلمسازانی کورد کە ئەتوانین چی پێ بکەین. ئەی چۆن تێیانگەیەنین ئێمە؟ ئەبێ چۆن تێیانگەین؟ بەڵام ئەگەر پی بکێشی بەسەریان بەڕاستی تێناگەن. خاڵێکی تر ئەوەیە کە تۆش باست کرد، لە نەشارەزایی خۆیانە کۆمەڵێک پارەی باش سەرف کراوە کاتی خۆی، یعنی بە لیست لایەنە کە ئەم گەندەڵیانە کراوە لە وەزاتی ڕۆشنبیریە، ناو فڵانی کوڕی فڵان شاخوان عەبدوڵا ڕەحیم ئەمەنە 100 ملیۆن دیناری وەرگرت و فیلمەکەی نییە، یا فیلمەکەی لە ڕەفێکە مەتریاڵەکانی دانرا و مۆنتاژ نەکراوە. باشە یا مۆنتاژی کردووە و هەروە ڕووی نایە عەرزیکە. ئێمە خۆمان نەزانین، یعنی دەیان فیلم هەیە و یەک جار لە هۆڵێکی ڕۆشنبیری یا لەینە عەرز کرا و تەواو، نە سینەماکانی بینی و نە فستیڤاڵەکانی دنیاشی بینی، هیچ ئەنجامێکی نەبوو. ئەمانە بەشێکن لەوەی کە ینی سڵێک بکاتەوە یا هەنگاوێک وەزیری وەزارەتی ڕۆشنبیری بێتە دواوە. باشە بەڵام دەیان قۆناغی تر هەیە کە ئێمە هەوڵمان بۆ یاوە کە وەزارەتی ڕۆشنبیری ئەیتوانی چوار هەنگاو بێتە پێشەوە. بۆ فیلمی درێژ ناکەن؟ ئەمە خاڵێکە بۆ گەندەڵیە. خاڵی دوم ئەوەیە کە نەخوێنەوارن، بڵنجان نەخوێنەوارن. هەمووشیان ڕاوێژکاریان هەیە من تێناگەم یانی ئەم ڕاوێژکارانە ئیشیان چییە؟ نوکتەیان بۆ هەمویان ڕاوێژکاری هونەریان هەیە هەمویان یەکی دوانسیانێکیان هەیە ئەم ڕاوێژکاری هونەریانە ئیشیان چییە؟ ئەی چی ئەکەن ئەی مەعاش لەسەر چی وەرەگرن هەمووشانێکی بەقەدەر دووەنی ئێرا بێ ستۆدیۆ ئۆفیسەکان ئۆفیسێکیان هەیە و تاقم قەنەفەی ڕاقی و بای 20 هزار دلار ئەساس و props ی تیا داناوە و خەڵکە بینێ و قاوا خۆنەوە چا خۆنەوە و معاشێکی زۆر وەرەگرێ وەڵا چی ڕاوێژکاری فلانی کوڕی فلانم ڕاوێژکاری چی وەڵا ڕاوێژکاری هونەری ئەی چی و کردووە کوا ئینتاج چییە؟ ئەمە کێشەکەیە کێشە گەورەکە ئەوەیە کە ئەمانە خەڵکی نەزان یان ئەوێ لە خۆیان یان خۆی هەر هەموو ڕاوێژکارێک گەبێ planner ێکی باش بێ ینی ئەگەر مەسەلەن ڕاوێژکاری ڕۆشنبیری پلانی کاری کللتوری و ڕۆشنبیری نەبێ ینی ئەبێ چی هەبێ بەڕای تۆ من من بە ئەلێرەوە بە تەحەداوە ئەیڵێم ڕاوێژکاری هونەری سەرۆکی حکومەت باسەکەین باشە بێت من و تۆ بناسێ بێت چوار فیلم ساز لە سلێمانی بناسێ هەر بیناسێ ینی ئەچین بۆ لای ئەڵین ئێمە کێین باشە ئەخ ناکرێ بڵند چۆن دڵە ناتەقێ ڕاوێژکاری سەرۆکی حیزب ئێمە ناناسێ هاتە بەر چاوم چوار پێ نەفەر کۆبیتەوە ئەو کاکە ئێمە کێین کێ زانێ ئێمە کێین من پێ دەڵێم ئەمە من نمونەیە بە واقعی بەسەر خۆما هاو مدیر عام دوانزە دقە قسەی لەسەر سینەما و فیلمسازی کە منی نەناسی کاکە ئێ من ینی حەق نەبوو لە هەچی قسەی ناخۆشە پێی بڵێمە بە ئەدەبی خۆم بۆ دانیشم و تۆ چۆن ئەوە قسە ناکەیت و من ناناسی تۆ ڕای داوای لێبوردن نەکەم وتم وەڵای داوای لێبوردن مەکە تۆ ئەهرەمە نا سنوورەکە دەمەنێ مۆزەف نیوە نیە مۆزەف مۆزەفم با لە دایرەی سینەما بەڵێ بەڵێ social ەکەم لێ ئێ باشە چ سەیرە چۆن لە دایرەش سینەماش هەر ناوناسن ناسیوی ئێستا خەینا ئێمە هەندێک هەیە لە دەرەوە ئیشەکە کە مۆزەفی دایرە نین ئەوانە ڕێی تێچێ بەزی تۆ زۆر ناخۆشە هەتا مۆزەفیشی تو فیلمسازیشی تو لە سلێمانی شاک نه نه مدیری گشتەکەی خۆمان ناڵێم یعنی شوێنێکی تر ئەڵێم شوێنێکی ئا شوێنێکی تر بەزەر لە مەسلەی کللتور و هونەرا بوو یعنی کە قسەیە کرد نازەکە ئێ ناکرێ ینی زە بۆ من کاکە فیلمسازەکانی سلێمانی ئەناسم هی هەولێرە ناسم هی دۆگە ناسم بەخوای هەڵەبجە و کەرکوکی ژەناسم هی بەغاژە ناسم باکوور و ڕۆژاوا و ڕۆژەڵاتی ژەناسم ئەی بۆ وەزیری ڕۆشنبیری ئێمە ناناسێ ئەی بۆ ڕاوێژکارەکانی ئێمە ناناسێ ئەی بۆ وەکیل وەزیر ئێمە ناناسێ ئەی بۆ ڕاوێژکاری سەرۆکی حیزبەکان و سەرۆکی حکومەت ئێمە ناناسێ ئەی بۆ بەشی کلتوری پەرلەمان ئێمە ناناسێ بۆ دانیشتنێکیان نەکردووە لەگەڵمانە بۆ ڕاوێژێکیان پێ نەکردوین بۆ قاوە کاکە وەڵا بۆشیان نەکڕی قاوەکە بێن دانیشن دوو کەلیمە قسە بکەین با تێبگەن لە مەسەلەکە ئێ نایکەن ئەوەش ناکەن یعنی تەنانەت ئەوەش ناکەن کۆمەڵی دەموچاو هەن چەند کەسێکن هەر ئەمانن دووبارە بنەوە وەزیر هەر ئەوانە بینێ سەرۆکی حکومەت هەر ئەوانە بینێ سەرۆکی حیزب هەر ئەوانە بینێ نازانم یعنی ئەمانە بوون بەچی ئێ ئەوانیش هەر دوو قسەیان پێیە هەر بۆ لەبەری ڕاوێژکارەکان لە بەرامبەر ئەوانەش خەڵک هەیە یعنی سینەماکار هەیە بەشێکی کە باش مستەفید بوون و لە کاتێکا فیلمەکانیان ئەوە نەبووە من و تۆ نەماندیوە یان خەڵکی تر نەیدیوە کاتێکا تۆ بودجە بۆ فیلمێکی درێژ سەرفەکەی مەفروزە تۆ فیلمە ببینیتەوە کاکە هەر هیچ نەوێ عەرزێکی تایبەتی بکەیت بەزەوەش نەبووە ئەوانە یان ناسن تەبعەن باش باش ناسن ئەوانە ناسن من لێرەوە ناوی نایەنم کەیسێک هەبوو هاوڕێکی خۆمان تۆژەی ناسی فیلمسازە و فیلمێک درێژێ بوو قەزێکی مەحکەمە ئەوانیان بۆ دروست کرد کە پارەکانی خواردووە و کاری خراپ کراوە لە سەر set و لە ئۆفیسەکەی و ئەوانە لە یەکێ لە کەناڵە کوردیەکانەوە بۆ بەیانی کاژمێر 8:30 یەکەم دانیشتنی دادگاکەی بوو دادگایەکەی بوو لەسەر ئەو قەزەیە دەرێنەرەکە لەیەکە لە کەناڵە کوردیەکانەوە بە live وەرگیرا لەسەر هەواڵەکەی کە ئەوە ئاوایە ئاوایە وتی بەیانی من هەشت و نیوە چمە بەردەم دادگا یەک فایلی پێ بوو ئەوە نەبوو ئەمەە ئەمە فایلەکەیە لە یەکەم کەسەوە کە ئیمزام پێ کردووە بۆی ئەو فیلمەم okay بدرێ و بودجەکەم بۆ سەرف کرێک چەنم ماوەتێ تا سەری سەرەوە هەمووی ئەمە document ە لە بەردەستمایە بەیانی هەمووی یەخەمە بەردەستی حاکم یعنی چەند کەس بەرتیلی وەرگتووە لە لەو شوێنەی کە ئەم پارەکەی وەرگتووە باشە نەیوت کوێ نازانم وەزاری وەزارەتی ڕۆشنبیری بوو یا دەزگایەکی تر بوو نازانم بزوتی لەو شوێنەی پارەکەم وەرگرتووە من بەرتیلم ماوە بۆی ئیمزا بکەن و موافقەتم بۆ بکرێ بەیانی هەمووی بەم بەردەم دادگا بەیانی دادگایەکە نەکرا case ەکەی داخرا. هەر بەو شەوە داخرا. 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 قەزەکە چییە؟ قەزەکە ئەمانە شەریکن لەگەڵیا. یعنی من لە وەزارەتی ڕۆشنبیریم یا لە دەستگایەکەم یان لە مؤسسەیەکم تۆی بۆلام بودجەیەکە داوا کردووە 100 میلیۆنە داوا کردووە ئەڵێم 25 بە من okay بۆکەم دەیان شتی ئەوەی کە تۆڵی خەڵگەی ئیسپاتی کردووە سوودمەند بووە لە کاری فیلمسازی بەڵێ ئەوانن ئێ بەس وەکو بۆ من و تۆ زەڕیبەکەی ئەمانە بین گوناحی من و تۆ چیە؟ باشە ئەم تەوژمەی ئێستا هەیە ئەم چەند ساڵە ئەخیر هەندێک فیلم دروست کرای تر ئەگەر باش بن و خراپ بن زۆریش خراپ نەبوون فیلمەکان بەڕاستی هەندێکیان فیلمی باشن فیلمی باشی بازرگانین. پێت وان نییە ئەم تەوژمە هیچ کاریگەری هەبێت چونکە ئەوەی زانانی عین زۆربەی کەرتی تایبەت لایەنە مادیەکەی دابین کردو بەدڵنیای ئەم ڕەوشی فیلمسازی کە ئێستا هەیە و بە تایبەت لە سلێمانی یعنی زۆرە پێم وابێ هەموو ساڵێک فیلمێک یا دوان هەیە لە سلێمانی کە ئەکرێ ئەویش کەرتی تایبەتە وەکو تۆڵەی ئەبێ هەبێ ئەم تەوژمە ئەبێ هەبوو لە هەموو دنیاشا ئاوا دەست پێکراوە و بەردەوامیشە تا ئێستا. یعنی هەر بۆ نمونە ینی لە فەڕەنسا هەروە دەستی پێکردووە و کە باوکی ڕۆحی سینەمایە لە دنیاە سینەمای فەڕەنسی بەڵام ئێستش بەردەوامە ینی فیلمی commercial یان هەیە و ئەیشیکەن و بەڵام لەو بەرەوە بەرامبەر ئەمە چی هەیە؟ هێزێکی تر هەیە کە فیلمی art ەکە کە فیلمی باش ئەکا. ئێمە ئەو هێزەمان نییە. ئەم هێزە کێیە؟ ئەم هێزە حکوومەتە کە بێ پارە سەرف بکا بۆ کۆمەڵی خەڵکی تر بەرامبەر ئەمە بوەستنەوە. من و کاکە بڵند لە سلێمانی یا لە هەولێر یا لە دهۆک ئەمانەوێ بچین بۆ سەیری فیلم. باشە من هاتووم بۆ میوانی بۆ هەولێر ئەڵێم حەزەکەم بچین بۆ سینەما بۆ سەیری فیلم. چ فیلمێک هەیە؟ یەک فیلم هەیە لە سینەما. یەک دانە هەیە. commercial ە، کۆمیدیە، هەر شتێکە هەر ئەوەیە یعنی option ی تر نییە. با لە چوار قەعا چوار فیلمی سینەمایی هەبێ تۆڵێ ئەچم بۆ ئەویان ئەڵێم نەوەڵا بڵێن وەر ئەمڕۆ چین بۆ ئەویان بەیانیە چین بۆ ئەویان دوو بەیانی یەینەوە بۆ ئەمە تێگەی چۆنە؟ ڕاستە ڕاست. ئێمە لێرە هەر ئەم فیلمە هەیە ئیت بینەر هەر ئەبێ بچێ مەجبورە تینووە ئێمە لێرە ئەم ڕەوشەی کە دەستی پێکردووە حەقی خۆیەتی کەرتی تایبەتە بۆ بەشێکی کەم لە قازانج هاتووە ئەم فیلمانە ئەکا ئێ ئەویش وەکو ما وەکو کەرتی تایبەت مافی خۆیەتی تاوان کە لە ڕوویەکەوە زەرەرە لە لە لایەنە هونەریەکەی کە مەسەلی فیلمسازی بۆ لەبەرەوەی هەنێ شتە سەپێنێ بەسەر من و تۆیە ئەبێ فلان کەس acting بکە ئەبێ فلان بابەتی تیا بێ ئەبێ فلان ئەوە ئەبێ فیسار ئەوە بێ ئەوە. ئەبێ زەحیەکەی تۆ بیدەی. ئەبێ تۆ لە هەنێ شتی خۆت خۆش بی بۆی producer ەکە ڕازی بکەی ئەویش بۆچی ئەواکە بۆی کە تۆ بینەرێکی هەبێت و هەندێک قازانج بێتەوە دەستی باش ئەمە حەقی خۆیەتی وەکو لایەنی بازرگانی بەڵام ئەوەی کە بەرامبەر ئەم ئەبێ بوەستێ حکومەتە کە ئەبێ بودجەیەکی ساڵانەی هەبێت بۆ ئەوەی کە لەگەڵ بەرامبەر بە هاوتەریبی لەگەڵ ئەم تەوژمەیە بڕوا. ئەگەر من فیلمێکی خراپ ئەکەم باشە لایەنی خێزانی و کۆمەڵایەتی تێک ئەیەم، لایەنی چاو و بینینی خەڵک تێک ئەیەم، هەر لایەنێک لایەنەکان زەرەرم هەیە بۆ خەڵک، بێت بودجە بۆ تۆ سەرف کا کۆمەڵی فیلمسازی تر هەن وەکو ئێوە بێت بڵێ کاکە وەرن ئێوە فیلم بکەن با خەڵک نەچێ بۆ سەیری ئەو فیلمە بێ بۆ سەیری ئەو فیلمەی ئێوە یا ئەم فیلمەی من کە خراپە نەچێتە دەرەوە بۆ فستیڤاڵەکان و سینەماکانی عالەم با فیلمەکەی ئێوە بڕوا باشە ئەمەیە کە ئێمە ئەم هێزەمان نییە. ئێ مەجبورن ئەم بینەرە من خۆم شخصی خۆم ئەچم ئەچم سەیری ئەەکەم هەم هاوڕێ منوانی کە و فیلمانە ئەکەن هەم ئەبێ بزانم ئەنی سبێ ڕۆژ کە قسە سەر و فیلمانە ئەکرێ خۆ ئەبێ بینی بێتم فیلمەکە نەتیجەکەی چی لێ دەدە ئەم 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 وەک وتم ئەم تەوژمەی دەستی پێکردو ئەم جۆرە فیلمانە نەتیجەکەی ئەگاوە چی بە بڕوای من وەکو لایەنی هونەری و art ەکە هیچ شتێک ناڵێم نەتیجەکەی با بڵێین باش ئەبێ یا خراپ ئەبێ هەڵبەتە ئەوە وازحە کە لایەنە هونەرەکەی بە باش بەرەو باشە ناڕوا بەڵام لایەنی ئەزموونیەکەی ئەوەی کە کۆمەڵێک گەنج فێر ئەبن تۆ ستافی هونەریت ئەزمون وەرەگرێ سبەی ڕۆژ کە فیلمێکی باش کرا کە شتێک کرا ئەتوانی سوود لەو لەو ستافە ببینی ڕاست کە ئەمە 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 لایەنە باشەکەیەتی کە هەیە لایەنی دووەم باشەکەی ئەوەیە کە تۆ بینەر دانابڕی ناکرێت پێنج ساڵ لە سلێمانی یا لە هەولێر فلم نەبێت ئەی و بینەرە بچێ سەیری چی بکا ئەبێ شتێک هەبێ سەیری بکا ئەبێ ئەبێ شتێک هەبێ سەیری بکا یعنی ئەمە ئەم کللتورە بۆی دانەبڕین لەم کللتورە یعنی چۆن ساڵانێکی زۆر دابڕا ئێستا خەریکە دروستە بێتەوە ینی ساڵانێک بوو لە سینەماکانە. خێزانی هەبوو، هەر booth ی خێزانی هەبوو جیاکرا بۆ خێزانی ئەچوون بۆ سێری سینەما تا سینەما دڵشادی سلێمانی تا ڕوخانیشان شوێنە خێزانیەکان بەجیا هەر مابوو ڕوخانیشان هەر شوێنەکان مابوو. دوای ئەوە دابڕانێ دروست بوو دیسانەوە ئێستا دەستی پێکردوێتەوە ئەمە ئەبێ هەبێت ئەم ڕەوتە من ناڵێم نەبێت و دەستخۆشیشیان لێ یەکەم هەوڵ بە ینی بتوانم داوا لە من بکەن هاوکاریم پێ بکرێت چی بە من بکرێت هاوکاریشانەکەم بەڵام لەگەڵەوەشە ئەبێ هێزی دووەم هەبێ کە هێزەکەی حکوومەتی هەرێمە بۆ دروستکردنی کۆمەڵێک فیلمی باش لە هەموو لایەنەکەەوە کاڵێم فیلم ئەوانە من ناڵم فیلمی خراپن باسی و ناکەم باسی جیاوازەکەی commercial و ئەوواکەم فیلمی art ەکەم ئەوانە فیلمی باشن تیاتی لە ڕووی تەکنیکۆ باشە تیاتی لە ڕووی acting ەوە باشە تیاتی لە ڕووی sound design ەوە باشە تیاتی لە ڕووی میوزیکۆ باشە هەی خاڵێکی باشەر هەیە. بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئێمە ناتوانین هیچ شتێک ڕێین زەڕبی سفر بکەین ینی ئەمە مەجالی تیا نییە ینی خۆی کێشەش هەرە بێ مەسەلەن فیلمیش ئەگەر کێشەی نەبوو هەر ئیشێکی تر ئەگەر کێشەی تیا نەبوو یعنی نابێت. نا نا حەقێکی گەورەیە کە بڵێین ئێمە فیلمەکان هەمووی بە بە کاملی فیلمەکە خراپە. نا نا ئەمە یعنی ئێمە ناتوانین ئەوە بڵێین و واش نییە بۆ وا بڵێین بەڕاستی. کۆمەڵە هەوڵێکە دراوە بۆ بەردەوامی دەستخۆشیان لێکەین بۆ ئەو ستافەی کە لەگەڵیانان ئەو کۆمەڵە گەنجەی کە بەردەوام لە ئیشان چ لە هەولێر چ لە سلێمانی چ لە دهۆک کە بەردەوام ئەزمون وەرەگرن ئەمە خاڵێکی باشە بەڵام خاڵی بەرامبەرەکە ئەوەیە کە ئێمە بودجە سەرف بکرێ فیلمی تر بکرێ فیلمی art بکرێ چاویان خەڵکی تریش بخوێنێتەوە. وەکو وتم بینەر option ی هەبێ ینی هەر لە هەولێر با لە دوو سینەما دوو فیلم هەبێ من بەدڵی خۆم حەزم لە کۆمیدیا چم بۆ فیلمەکەی کۆمیدیاکە تۆ حەز لە فیلمی art ا چی بۆ فیلمی art ەکە با ئەو فیلمە کۆمیدیایە نەبێتە نوێنەری کوردستان با ئەو فیلمە art ە ببێ بە نوێنەری کوردستان لە فستیڤاڵێکی فلان فستیڤاڵ یا لە سینەماکانی ئەوروپا بە ئەم فیلمە خراپەی لایەنە کۆمەڵایەتی و لایەنە هونەرەکەی نەبێتە نوێنەری کورد با ئەویان ببێت ڕێک ئەوەیە تۆ لە پەنا ئەم فیلمە commercial انە باشە وەکو شوێنێک کە دروستی ئەەکەی ئیشی بەس بەرهەمهێنانی با بڵین وەکو سینەمایەکی نیشتیمانی بێ ئیشی ئەو ئیش لەسەر ئەو بیرۆکانە بکە ئەو بیرۆکانە بکە بە فکرە ئەو چیرۆکانە بکە کە لە کووردا زۆر باوە ئەو ئەتوانێ یعنی کاریگەری باش بێنێتەوە بۆ جیهانی دەرەوە ئەتوان لە ڕووی سیاسیەکەشەوە کەڵکی لێوەرە دڵنیاییەوە من پێتڵم ینی ئێستش لە دنیای ئەم نوع سینەمای هەر هەیە هەر بەردەوامە ڕاست ینی ئێستش ینی خۆمان لەوانەیە ڕۆژانە چەندان فیلم بێتە بەرچاومان کە لەو نوع فیلمانن زۆر ڕاست بەڵام هەزارەها فیلمی تر هەیە کە بەرامبەر ئەوە وەستاوەتەوە کە فیلمی زۆر زۆر باشن کە کاریگەریان هەیە چ لە ڕووی کۆمەڵایەتیەوە چ لە ڕووی سیاسیەوە چ لە ڕووی ئاینیەوە چ لە ڕووی ئابووریەوە ینی هەم لە هەموو ڕووەکانەوە فیلمانە کاریگەریان هەیە ئێمە داوای ئەو نوعە فیلمانە ناکەین بکرێت لە کوردستانە پێشتر فیلمی خراپ کراوە و پارە وەرگیراوە و دزی کراوە و گەندەڵی کراوە و فیلمەکە نەکراوە کاکە من بڵێم چی ئەگەر من وام عیدامم بکە. باشە یەک پرس یەک شتی تر هەست دەکەم بەشێکی کاریگەریەکەی کە کەم بەردەوامین باشە وەک باسمان کرد فەراغێکی زۆر هەبوو لە بینی ئەم چەند ساڵی ئەخیر و پێشتر کە فیلم دروستەکرا یعنی ئێستا بۆ ئەم دۆخی ئێستا کە فیلمیش دروست دەکرێ بودجەیەکی خەیاڵی بۆ سەرفەکەن یعنی کە ئەڵێن خەیاڵی پێش بەرنامەش باسمان کرد کە ئەڵێن خەیاڵی بۆ بیدایەتی دروستبوونی سینەما لە شوێنێکی وەک کوردستانە خەیاڵیە چونکە تۆ ئەبێ بزانی بینەرت کێ لەسەر ئەساسی بینەرەکەت فلم بەرهەم بێنی و مەرجیش نیە هەموو ئیشێک مەسەلەن ملیۆنێک دۆلاری بێ مەرج نیە هەموو ئیشێک 50 دەفتەری بێ بەس چی ئەمە فیلمی درێژە ئەم مبالغاتانەش هەیە پێدوانە ئەمەش کاریگەری خۆی هەیە ئەوش لە نزانیەوە ینی من چونکە بڵێ تو نەڵی قسەژەکەی ببوورە یعنی 6 هەفتە 600 700 هزار دلار لە ئیشەکە سەرفکەی زەحمەتە پێت بێتەوە بە یەک مانگ عرزکردن پێت بێتەوە. ئەزانی بۆ ئێمە هەمان نەزانین ئێمە میلەتێکی 89 میلیۆن کەسی نین. ڕاست یانی وەکو تورکیا وەکو ئێرانی دراوسێمان وەکو ئەو دوانە کە ئەگەر 10% خەڵکەکەشی بچێ پارەکەی دەرهێنێتەوە. ئەی ڕاستە فعلا. ئێمە نمونە بێنینەوە یەکێ لە کێشەکانیشمان ئێمە مشکلەی ینی دیالۆکیشمان هەیە کرمانجی و سۆرانی فیلمی دوهۆک لە سۆرانیەکان پارە ناهێنێتەوە مەرغوب نییە. ئەمە مشکلەیەکە فیلمی سۆرانی لە دووەک و بادینان پارە پیا ناکاتەوە هەر. نمایشی شکێ لەوانەیە 10 کەس نەیە بۆ سێری فیلمەکەت. ئەو مشکلەیەشمان هەیە ئێمە، یعنی یەکێک لە مشکلەکان کە بەشێکی کوردستان نایە بۆ سەیری فیلمەکە و ینی بینەرەکە و نیوەی لێ بووەوە. ئێمە وەکوتم ئێمە حساب بکەین 4 میلیۆنیش حساب بکەین، ئەم 4 میلیۆنە 50% لای بە کە نایە بۆ سینەما، مایەوە 2 میلیۆنی. باش، 2 میلیۆنەکەش ئەمیش 50% نەخوێنەوارە، پارەی پێ نییە، فەقیر حاڵە، ناتوانێت 10,000 12,000 با بە تکتێکی فیلم. مایەوە ملیۆنێ نەفەری. ملیۆن نەفەرەکە تەوزیعی کە بەسەر کوردستانە، باشە، بەسەر هەولێر و سلێمانی و هەڵەبجەیە. وەکو وتم لە بادینان فیلمی سۆرانی پارە ناکە، ئەو کێشەیەشمان هەیە. ینی ئەمێنێتەوە 500,000 کەسی. ئەم 500,000 کەسە نیوەی سینەماکە ئیبا، ئەمێنێتەوە 250,000 کەسی. ئێ ئەمە هیچ شتێک ناکا بە 5000 دینار ticket بفرۆشی. ئەی production چەنی تێچووە؟ ئەی post production چەنی تێچووە؟ ئینی ئەمانە لەبرەوە تۆ وەکو تۆڵێ ملیۆنە دۆلاری تێبچێ مبالغەی گەورەیە، نەزانینی شۆیە. من کە نەمزانی بڵند یە دەڵێ ملیۆنە دلار مەیە بۆ فیلمە، ئێمە لی نازانم، ئەڵێ باش، ئەڵێم باش، بەس ئەگەر لێم زانی یا دوو ڕاوێژکاری باشم هەبوو، ئەگەر لێشی نەزانم دوو ڕاوێژکاری باشم هەبوو، ئەڵێم کاکە وەرە ئامانە ڕاوێژکارەکانی منن، لەگەڵ ئەمانەیە قسە بکە. ئەگەر ڕاوێژکارەکان لێیان زانی طبعا ئەو ملیۆن دلارای هێنە سەر 500,000 دلار، هێنە سەر 100,000 دلار. و مەسلەی بودجە تەرخانکردن بۆ فیلم تۆ ئەوازانی کە ئەمە story ەکە و production ەکە تهدیدی ئەماکە. ڕاستە ئەوەی توێڵێ هەنێک لەو هاوڕێ بەڕێزانەمان مبالغاکەن لە کاتی production ە، لە کاتی بەرەمهێنانە، لە مەسلەی کامێرا، لە مەسلەی سینەمۆبێ، لە مەسلەی cast، لە مەسلەی ینی هەر ئەلم ماوەیە هاوڕێکمان short فیلمێکی کرد، 36 کەس لە ستافەکەی بوو، 36 کەس، ناڵێ ئەکتەر ناڵین، 36 کەس لە ستافەکەی بوو. تێناگەی ئەی قورسە نان خواردنی 36 کەس، هاتوچۆی 36 کەس، تەنظیم زۆر زۆرە، ئەخر زۆر زۆرە. ینی ئەمەش بەشێک لە مبالغەکە. ئەم 36 کەسە شانزەی و بەسە. بەڕاستی بیستی زیایە زۆر شانزەش زۆر باشە، بیستی لابە، تۆ پارەی 20 کەس لە هاتوچۆ و ناخواردن و مکافئە بۆ تەگەڕێتەوە، لەوانەیە 5 میلیۆن دینار. بەس ناخواردن. 5 میلیۆن دینارەکە. ئێ تۆ لە دەرخستەکە 5 میلیۆن دینار کەمترە نووسی، ئەم 5 میلیۆنە ئیخەنە سەر 5 میلیۆن دینار ئەیەن بە short فیلمێکی تر. وایە وانە؟ لەبەرەوە ئەوی تویڵی بڵێ مبالغەش ئەکرێ لە مەسلەی بەرەمهێنانە، بەڵام ئەوشەکەوێتەوە سەر ئەو لایەنی بەرەمهێنەی کە هەیە کە فیلمەکە بەرەمهێنێ، لێی ئەزانێ یا لێی نازانێ. ئەرێ ئێمە هەر بناسە بە بەرەمێنەرمان هەیە کەسی باش، یعنی یەکێک بە مانای کەلیمە تێبگا کە بڵین ئەمە producer ی فیلمە تەواو. هەمانە بەڵێ. 100% ئەوان بۆ کاری خۆیان ناکەن، یعنی مەسەلەن پارەیان لە دەستانیە. ئێدا ئەخر بەرەمێنەریش پارەی پێ پەیا نەبێ ئەمە چۆن؟ ئەخر ئەزانین چۆن ئەو ئەگەر پارەشی پێ پەیا بێ بۆ کۆمپانیاکەی خۆی و بۆ شوێنەکەی خۆی پارەی بۆ پەیا بێ کە بە دوای قازانج ئاگەڕێ، کە بە دوای قازانج ئاگەڕا ئەو فیلمانە دروستەکە کە باسمان کرد. ینی ئیجبارێکا بەسەر مناڵێ بێ فلان کەس تەمسیل بکە، ئێمە فلان کەسم ناوێ کاکە، بۆ کارکتەرەکەی من ناوێ، لە سیناریۆکەی منە ئەم دەموچاوە نیە. ڕەنگە هەر ئەکتەر نەبێ، هەر ئەکتەریش نەبێ، ڕەنگە ئەکتەریش بێڵم کاکە ئەوە بۆ من نابێ، ئەڵێ ئەگەر ئەوە نەبێ بینەر نایەت، یەکە بینەریش نێ ئەو زەرەرەکە. باشە تۆ مەجبوری. مەجبوری لە کاتێکا کە ئەو تەنها بیر لە قازانجەکە کاتەوە. ئەمە لە خۆی لە خۆشە بۆ ئەم قۆناغی ئێمە جێگەی ڕێزە کۆمەڵێک لەو شوێنانە فیلم دروستەکەن، جێگەی ڕێزن، مجازەفەیەکە ئەیکەن، چونکە سەرەتایە تۆ risk ەوە. هەر risk ێکە ئەیکە، لەوانێ بەیانی پارەکەی ئەسن دەرنەهێنێتەوە. ئەمە جێگای ڕێزن ئەم برادەرانە، بەڵام ئەکرێت بیر لەوەش بکەنەوە. ینی من لەگەڵ هەندێک لەو هاوڕیانە دانیشتم وتومە وای دابنێ کە تۆ ئەم فیلماکەی قازانج ناکەیت یا شتێکی کەم زەرەکەی، بەڵام بیر لەوە بکەرەوە لە دنیاک لە سینەماکانی دنیاە یا لە چەند فستیڤالێکی گەورەی جیهانیە لۆگۆی کۆمپانیاکەی تۆ لە title ا هەیە و لەسەر و فیلمە هەیە، فیلمەکە نمایشەکرێ. زۆرێک لە producer ەکان، لە دەرهێنەرەکان، لە کۆمپانیاکانی جیهان لە ناو فستیڤالەکانە دانیشن، چونکە ئێمە ئەزانین، یعنی خۆت بینیوتە ئەو حاڵەتە چۆن. ڕاهێنەر و بەڕێوبەری یانەکان ئەچن لە نادیە نادی مناڵان دانیشن لە گەڕەکا سەیرەکەن کام یاریزانە باشە چن ئەیکڕن. پارچەنەیەن و پەروەردەیەکەن. لە دنیاشا وایە یانی ئێمە ڕاست. چەند جا بەر ئەمە کەوتوین producer ە بەس سەیری فیلمەکان ئەکا ئەوە هیچ گرنگ نییە بابەتەکە بەلایەوە باشە کوردی یا عەرەبیە گرنگ نییە بەلایەوە بەس سەیری acting ئەکا سەیری DOP ئەکا سەیری ئیخراج ئەکا سەیری چۆنێتی وردەکاریەکە. چی سیناریۆ نووسینەکە بۆی سوودت لێ ببینێ. ئەمەم پێ وتون کاکە ئێوە ئەتوانین ئیستفادە لەم producer انەی جیهان بکەن چکە من پرۆژێکم یا بە وەزارەتی ڕۆشنبیری نازانم کەوتە کوێ تەنەکەی خۆڵایە لە کوێ نازانم کوێ ئەم پرۆژەیە بریتی بوو لە بەکرێدانی کوردستان بۆ کۆمپانیا بەرەمێنەرەکانی فیلمسازی لە جیهانە کۆمپانیایەکی ئەمریکی ئەڵمانی بۆچی بچێ فیلم لەسەر داعش بکات بۆ نمونە باشە یا لەسەر ئێرهاب بیکە چ لە یەمەن بیکە بۆ نایە لە کوردستان بیکا؟ ئەمە کێ ئەتوانێ ئەوە بکا؟ کێ ئەتوانێ هەستێ بەو کارە؟ بەشی کلتوری بەشی کلتوری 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 یعنی ئێستا بۆ نمونە هی حکوومەت بڵێ ئەچم لەگەڵ بەشی هەموو خۆت هەموو سەفارەتەکانی ئەم وڵاتە کە لێرە هەموویان بەش کلتوریان هەیە بۆ نمونە سەفارەتی ئەمریکی بەشی کلتوری هەیە ئەچم لەگەڵ ئەوە دانیشم کاکە تۆ تەوجیهی کۆمپانیاکانێ بکە زستانە بەفرە هەمە بارانم هەیە هاوینم هەیە، بەهارم هەیە، پایزیشم هەیە. هەموو وەرزەکان هەموو وەرزەکانم هەیە. بیابانم هەیە، دەشتم هەیە، شاخم هەیە، دۆڵم هەیە، گوندم هەیە، شارم هەیە، بینای شووشەم هەیە، سارەی زۆر زۆر بەرزم هەیە، سارەی زۆر مۆدیل کۆنیشم هەیە، چەکم هەیە، شمشێرم هەیە. چیت ئەوێ هەمە props. سروشت چی ئەوێ هەمە. وەرە دەمێ بە کرێ مەچۆ لە یەمەن مەیکە خۆ دەزانی زۆرینی بەشی فیلمەکان لە یەمەن بەرەمێنرێ بە تایبەت دوانی لەسەر عێراق و کوردستان ئەکرێ هەمووی لە یەمەنە مەغریبە مەغریبە باش بۆ نایە لێرە بیکە لەبروی ئێ تا ئێستا نەمانتوانی ئەمەش بە بازاڕ بکەین. پێت وایە تۆ ئەوە بە بە حکوومەت دەکرێ بۆ بەشی کەلتووری ئەکرێ یا بە خودی سینەماکار و فەنانەکان ئەکرێ؟ چونکە وەک ئاگادار بی لەم کۆتاییە خەریکی دروستکردنی کۆمسیۆنی فیلمن. بەڵێ دان. ڕێک ئیشە ئەساسیەکەی کۆمسیۆنی فیلمی کوردستان ئەوەیە ئەوەیە کە تۆ باسیەکەی پێ دوایە بە کامیان نەکرێ ئەم ئیشە. یەکەم خاڵ یەکەم خاڵ من نازانم کۆمسیۆنەکە توانای ینی قوتی لینکەکان و پەیوەندیەکانیان لەگەڵ دەرەوەیە چۆنە ئەویان نازانم کێن بۆ نمونە گەر من بم لینکم کەمە من چەند producer و دەرهێنەرێکی هاوڕێمان هەیە لە بەهۆی فستیڤاڵەکان و فیلمەکانەوە یەکتریمان ناسیوە لە ئەوروپا و لە وڵاتە عەرەبیەکانە من هەر ئەوەنەم دەسەڵاتە باشە بەڵام وەکو حکوومەت وەکو یان یان ئەو فدراسیۆنی کە تۆ باسیەکەی ئەگەر کۆمەڵی خەڵکی زۆر باش بن و خاوەن لینکی باش بن و پەیوەندی باشیان هەبێت لەگەڵ کۆمپانیاکانی بەرەمهێنانە ئەڵبەتە بەهێزترە بێ لە من حکومەت بەهێزترە بێ لە فدراسیۆنەکە بۆ حکومەت لایەنی ڕسمی ئێمە هەمووان نەزانین ئەو شوێنانە کار لەگەڵ لایەنی ڕسمی ئەەکەن لەگەڵ لایەنی فەرمی ئیشەکەن ئێستا من ئەگەر بچم بۆ سەفارەتی ئەمریکی بڵێم بچم بۆ بەشی کللتوری لانێ بڵێن سێ مانگی تر وەرەوە موعیدێک تێنێ بیان بینی بەس ئێگە وەزیری ڕۆشنبیری بە تەلەفونێک داوا بکە بڵێ ئەمەوێ بەشی کللتوری ببینم یان چوزانم ڕاوێژکاری سەرۆکی حکومت بڵێ ئەمەوێ بە بەشی کللتوری سەفارەتی ئەمریکی بینم لەوانەیە لە ماوەی شەو ڕۆژێکا بڵێن کاکە سەعادەوە ناتوانێ ببینێ یا ئەو یە بۆ لای تۆ ئەسڵەن. دار بە تەلەفۆن کۆتایی پێێنن هەر شتێکیان ئەها چەند بەهێزترە؟ ئەی تاوان بە تاکید وایە. ئەو بەهێزترە وەک لە من و تۆ. من و تۆ شەخسین بە شەخسی هەوڵەیەین بەڵام هیچمان نەکردوە بە هیچ. بۆ لەبەرئەوەی کە من و تۆ کۆمپانیاکەش بێنینە ئێرە باشە هەر ئەبێ بگەڕێینە بۆ حکومەت حکومەت مۆڵەتی باتێ حکومەت ڕێوشوێنی باتێ ئەی حکومەت تاوان. security بکا حکومەت بیپارێزێ وەنیە؟ ئەی ڕاستە زۆر لەبەرئەوە ڕاستە. کە حکومەت بیکا شتەکان یەک دەستە بێ باشترە و حکومەت بیکا لەوێشەوە باشترە. هەم هەم تواناکەت باشترە بێ هەم بەقوەتترە بی و هەمیش ئیشەکان ئاسانترە بێ. ئەمە خاڵێکە لە من نازانم پرۆژەکە کەوتە تۆ تەنەکەی خۆڵەوە یا بینراوە یا نەبینراوە نازانم ئەمە لە چیەوە هاو لەوە هاو کە من بۆ هاوڕانم وتوتومە ئێوە ئەتوانن فیلمەکانت کە نمایش کرا producer و خاوەن کۆمپانیاکانی دنیا لەوێ لە فستیڤاڵەکانە دانیشن لە هۆڵە سینەماکانە دانیشن کە لۆگۆکەی تۆ بینێ ئەڵێ من ئیشێکم هەیە بۆ نمونە لە بەغا لە بەسڕا فیلمێکەکەم یا لە لە کوردستان فیلمێکەکەم پێویستی بە کۆمپانیای سێرڤسە. ڕاست. ئێ خۆ کۆمپانیایەکی ئەمریکی یا ئەڵمانی یا فەڕەنسی یا ئیتاڵی ناتوانێت ڕاستەوخۆ بێ لێرە فیلمێ بکا. ئەبێ کەسێک هاوکاری بکا. بە تاکید. ئەبێ لینکێکی هەبێ وەنیە؟ بالضبط. ئێ ئەم لینکە بۆ تۆ نەبی وەکو خاوەن کۆمپانیا. ڕاست. داوای چی ئەکا؟ location location ی پیشانەیەی، داوای مانەوە ئەکا مانەوەی بۆ دابین ئەکەی، داوای security ئەکا security بۆ دابین ئەکەی، داوای ڕەزامەندی ئەکا لە حکومەتەوە تۆ لایەنی ڕەسمیت و مۆڵەتی هەیە کۆمپانیای لە حکومەتەوە ڕەزامەندی بۆ وەرەگری. ڕاست. ئیسفادەی مادیژەکەی. ئێستا ئەو هەوڵانە ئەو هەوڵانە هەبووە بەڵام هەوڵی تاکە کەسی هەوڵی تاکە کەسیە. هەموو شت وەک تۆ ئەڵێی ئەبێ بە هەموو کات بگەڕێنەوە بۆ حکوومەت. ئایا ئێمەش تا چەند ئیشەکانمان زوو ڕایی ئەکرێ و ئەکرێ ئەویان خوا ئەزانێ بەڵام هەوڵی زۆر هەبووە یعنی من بۆ خۆم شخصی خۆم یەک دوو فیلمی زۆر گەورەم هێناوەتە ناو کوردستانەوە کە لە ناو کوردستان کراوە یاخود لە عێراقا کراوە من ستافی کوردیم بردووە بۆ بۆی بۆ ئیشەکە دوسێ پرۆژەی زۆر گەورە و خەڵکی تریش بە هەمان شێوە ئەمەش بە حکمی چیە بە حکمی علااقاتە بەڵام تۆ حسابی یەکشت کە ئەو کەسەی کە دێت لە دەرەوە لە ئەمریکاوە دێ لە ئەوروپاوە دێ ئەو کەسە بە ئاگداری حکومەتەکەی دێ بەڵام تۆ حکومەتەکەت ئاگدار نییە هەتا کە ئیجازە و شتی ئیشەکە ژۆرەگری هەر نازان چییە باشە کە لێرە مافەقەکەش تایەتێ لەسەر ئەساسی شخصی ئەداتێ ڕەفاقەتی شخصی ناڵێ ئەمە پرۆژەیەکی گەورەیە بە احتیمامی پێ بم با ڕۆژێک وەکو ئێمە لایەنی حکومەت بچینە سەر سێتەکەیان ببینین کورە هەر کەس لێت ناپرسێ کەس لێت ناپرسێ تێگەی هەر ئەو قسەیە گرنگ نییە بەلایەوە ڕاستە هیچ گرنگ نییە بەلایەوە ینی چالاکیەکانی ساڵانەی ئەمە ئەوە ئەوە ئەکەم ئەوە ئەکەم و تەواو هیچ شتێکی تر گرنگ نییە بەلایەوە کە ئەمە ئەتوانین چی پێ بکەین لە ناو وڵاتانی دنیاە ئەتوانین چی پیشان بین ئەتوانین پێیان بڵین ئێمە کین ئەتوانین پێ بڵین ئێمە چیمان بەسەر هاتووە ئەتوانین پێیان بڵین ئێمە چیمان پێ ئەکرێ ئەمانە گرنگ نییە بەلای یەک بابەتی تر بە حکمیەوەی تۆ event ەکان زۆر چالاکی یعنی هەموو فستیڤاڵی سینەمای ئەوەیە پێ دوایە کە دوو پرسیارە لە یەک پرسیار پێ دوایە یەکەم خاترم بگرە ئەو ئەو پێ دوایە ئەم فستیڤاڵیش کاریگەری ئەبێ بۆ مۆزوع کۆکردنەوەی ئەو سینەماکار و هونەرمەندانە و تا چەند لە لای خۆمان ئەم کاریگەریەمان دروست کردووە بۆ خەڵکی بیانی و دووەمیشیان یەک شت کە زۆر مشکی لەوان هەیە لەگەڵ هەڵبژاردنی فیلم و تۆزە دووریشن لە یەکەوە بەس هەڵبژاردنی فیلمەکان پێ دوایە ئێمە وەکو سینەماکاری کوردی گەشتوینەتەوە قۆناغی کە بڕیاری ساڵحانە بین یعنی بڕیاری دروست بین لەسەر فیلمەکان لە فستیڤاڵەکان با خاڵ یەکەم باس بکەین من بەردەوام ینی کەم فستیڤاڵ هەیە بەشداریم نەکردبێ یان وەکو میوان یان وەکو فیلم بەشداریم نەکردبێ یان هەر خۆم چووم ینی چکە دووسێ خاڵە یەک فیلمە بینم باشە ئێستا هەر لە ڕێگا بە تۆمە وتم بڵێن شەڵام ساڵ لە فستیڤاڵی دووەک فیلمەکە دەبینم هەم فیلمە بینم لەوێ هەم کۆمەڵی هاوڕێژە بینم هاوڕێی کوردی هەم کۆمەڵی خەڵکی بیانی ژەبینی بەڵێ من یەکێکم لەوانەیە کە زۆر پشگیری دروست دروست ینی بەردەوامبی فستیڤال ئەەکەم زۆر پشگیری ئەەکەم بۆ لەبەرەوەی لەبەر ئەم خاڵانە ینی من بۆ نە فیلمێکم هەیە سە تۆ short فیلمەکەت هەیە ئێستا من چۆن خەڵکی هەولێر و سلێمانی و دهۆک چۆن بیبینن تۆ نردوتە بۆ فستیڤالێک لە کوردستان با ناویشی بین فستیڤالی دهۆک باشە فستیڤالی دهۆک خۆی ئۆتۆماتیکیان ڕیکلامت بۆکە خەڵکت بۆ کۆکاتەوە هۆڵت بۆ ئەگرێ داوەت دەکا 600 700 کەس ئەهێنێتە قاعەکە بۆی فیلمەکەی بڵند ببینن تۆ چی تەوێت لەوە زیاتر؟ ئەمە یەکێکە لە خاڵە گرنگانی فستیڤاڵ من وەکو خۆم کە short فیلمەکەم من و تۆمان پێ ناکرێ 600 700 هزار بین بە قاعە 600 700 کەس بانگ هەمووی بێ بە پارە هەمووی بێ بە پارە باشە ئێ ئەمە بۆ بکەم لەبەرەوە فستیڤاڵ ئەمەت بۆکە ئۆتۆماتیکیەن خاڵی دووەمەوەیە کە تۆ ئەگەر کەسێکی یانی شارەزا بی ئەگەر کەسێکی لێزان بی ئەتوانی لەوێ کۆمەڵێک لینک دروستکەی producer یەت دەرهێنەری تریەت یەنە ناو ئەو فستیڤاڵاتانەوە کە بانگێش دەکرێن هەموو ئەلبەت هەموو جارێکیش نا زۆر جار کە ئەمە ڕوویاوە ئەتوانی ئەم لینکانە دروست بکەی باشە خاڵی ئەوەی کە باڵێن ئێمە ئەتوانین فیلم ئەوە بکەین کە بڕیار لەسەر فیلم بین بەڵێ خەڵکی باشمان هەیە خەڵکی شارەزامان هەیە بە پێی ئەو فیلمانی کە یەت بۆ فستیڤاڵەکانی کوردستان ئەومان بیر نەچێ چ فیلمێک یە بۆ فستیڤاڵەکانی کوردستان باشە ئێمە لەسەر ئەو مستەوایە ئەتوانین بڕیار بین نەگەو فیلمانی کە ئاچێ بۆ فستیڤاڵی کان تێگەم ینی من بۆ نمونە فستیڤالێک لە سلێمانیا لە هەولێر دۆکرێ لەوانەیە بتوانم مەگە لیژنە بم کە لیژنەش بووم بڕیار بەم لەسەر فیلمەکە بەس ئەگەر بمکەن بە لیژنە لە فستیڤالی short فیلمی کانە لە بەشی شۆرت فیلمەکەی short corner ەکە. لەوانەیە نەتوانم بڕیار بم یان قورستر بێ بڕیارانەکە. خۆی بابەتەکە گەی یانەگەی گەی بەس زای مەرجیش نییە بێ. مەرجیش نییە ئەمە چی تاسیری هەیە؟ مەسەلەن ئێمە کە باسی کانەکەین ئەڵێن فستیڤاڵی کان وا و نازانم فستیڤاڵی فڵانە شوێن وا وا گەورەیە. بەشێکی دروستبوونی ئەم ڕوئیایە لە لای ئێمە ئەگەڕێتەوە بۆ زیرەکی مارکێتینگ کردنی فستیڤاڵەکە و کارکردن لەسەر ئەوە، جگە لەوەی کە مێژوویەکی دوور و درێژی هەیە مەسەلەن فەڕەنسا لە بواری فیلم و فیلمسازی و لە بواری هونەرە بەگشتی، بەڵام بەشێکیشی بڕوا بکە ئەگەڕێتەوە بۆ مارکێتینگی حکومەت بۆ فستیڤاڵ و بایەخی هونەر لە لای حکومەتی فەڕەنسا خۆی بۆ فیلمەکان و بۆ هونەر. بەشێکی ئەوەیە وای کردو ئێمە و زۆربەی وڵاتانی دنیاش، یعنی وەک بڵێ مەسەلەن کە باسەکەی باسی بتەوێ باسی فستیڤاڵکەی یەکێ لە فستیڤاڵە باشەکانی دنیا کە باسەکەی کانە بۆ نمونە. بەس وایە ینی. نا ڕاستە ڕاست واقعی وایە، بەڵام مەرج نییە ئیتر خۆ کانیش سەیری کە یەک شت هەیە من زۆر دیقەتم داوە، بڕوا بکە ئەوەندە سادە بیرەکەنەوە، ئەوەندە سادە بیرەکەنەوە لە بڕیاردان لەسەر دروستکردنی فیلم، ئەوەندە سادەیی فیلمیان لەلا گرنگە، ئەوەندە ئێمە زۆر ئەم لاو لای بۆکەین. کە فیلمی ئەوانە بینی تێگەی کاکە فیلم سادەترە لەوەی کە ئێمە بیری لەکەین. جیاوازەکەی هەر ئەو خاڵی کە تۆ باسەکەی، جیاوازەکەی ئۆسکار و کان ئەوەیە. بالضبط. ئەو بابەتی ئەوێ، یعنی هەر چۆن بۆ نمونە لە مەسلەی ڕاگەیاندنە باشە، حەدەسێکی گەورە ڕۆیانی شەڕێک تەقینەوەیەک ئەبێ، تۆ کامێرەیەکی بەسیتت یا هەر بە مۆبایلە ئایفۆنەکەت ئەچی تەسویرەکەی، دەستت ئەلەرزێ، focus نییە، out focus ە تەسویرەکە، چوزانم دەنگ تەواو نییە، light تەواو نییە، بەس گرنگ چییە؟ بابەتەکەی بیگەێنی پێشوەخت بۆ کەناڵ بۆ خەڵک. باشە گرنگ ئەوە نییە بەچی quality یەک بابەتێکی خراپ ئەگەێنی. ناوەڕۆکەکە مهمە. ناوەڕۆکەکە مهمە. ئەمیش ئەوەیە ینی کان کار لەسەر ناوەڕۆکەکە، کار لەسەر بابەتی مرۆڤ ئەکات. بەڵام ئۆسکار جیاوازە، هەموومان زانین ئۆسکار کار لەسەر تەکنیک و ئەو شتانە ئەکات. باشە ئێ بەس کان کانە، ینی مەجالی تیا نییە. فستیڤاڵی کان نە بە ئاسانی گەیتێ، کە گەیشتیشی نە بە ئاسانی خەڵات وەرناگری. ینی یەکێکە لە فستیڤاڵانی کە خەونی نەک ئێمە، ئێمە هەجارێ هەر خۆمان لە هەموو شادا بنین، خەونی زۆر لە گەورە دەرهێنەرەکانی دنیاە کە بگەنەوە فستیڤاڵەوە لە فستیڤاڵە خەڵات وەربگرن. ینی ئیترەوە تەواو قادرمەکەی سەرەکەوی. مەبەستەکەم ئەوە بوو چەندێک گەورەیە بۆ خۆی فستیڤاڵەکە، دوو ئەوەندە حکومەت گەورەتری کردووە، بودجەی تایبەتی نێودەوڵەتی تری کردووە. ئەزانی یەکێک لەو شتانەی کە ئەوەیە کە وڵاتەکەی ئەکا بە وڵاتێکی سیاحی. ڕاست. تۆزانی ینی لەو فترەیە لەو فترەیە کە ئەبێ ئەوەنی ئەبێ بە سێ ئەوەندە گەشتیار ڕوو ئەکاتە فەڕەنسا لەو زەمەنی فستیڤاڵە. ئێ ئەمە عەقڵی بەڕێوەبردنە، ئەمە ئەو عەقڵەیە کە ئێمە باسیەکەین. ئێمە هەمانە تەبیعەکە، شتەکەمان هەیە، بەس ناتوانین بین بەکرێ. کاکە دوو فلم سێ فلمی ئەوروپی بێنە لێرە بەرهەم بێنە، پارەیان لێ وەرمەگرە، بەس بۆی بە بازاڕی بکەی. وەکو چۆن کەسێک چێشخانەیەک ئەکاتەوە ئەڵێ ڕۆژی یەکەم بە بەلاش بۆی خەڵک بێ، ئێ تۆش وەرە کوردستان دوو فلمی با تیا بکرێ بە بەلاش. کێشە نییە، خۆ ئێمە ئەو هەنگاوەش دراوە، یعنی کاکە ئیشی باش بێنە fund ی کە. یەک وشەیە نایزانن، نەخوێنەوارن. یانی من بە زمانی خۆم ئیتر زمان لوسیەکەمە، بە شەهادەکەمە، بە برادرایەتەکەمە کە تۆ ڕاوێژکاری لەوێ، ڕاوێژکاری سەرۆکی حکومەتی، ڕاوێژکاری وەزیری یار وەزیری یان دەستت ئەڕوا لەو مەجالەیە پارە بۆ من وەرەگری، ئەمەیە. ئیتر من ئەیزانم نایزانم کێشەی تۆ نییە. مەی وەریگری. تۆ پارەکە بۆ من موافقە کردووە، منیش بەرتیلەکەی خۆم میاوە بە تۆ. ئیتر کێشە نییە دوایی چی دەرەچێ. سەدان کاری وا کراوە بڵند گیان. یانی تۆش ئەزانیت و وەزیر خۆی باش ئەزانێ و وەکیل وەزیر ئەزانێ و ڕاوێژکارەکانیش ئەزانن کە ژێرزەمینەکەیان پڕە لە ئیش، ئیشی عەڕز نەکراو. باشە قائیمەیان هەیە ئاوا قائیمە. باشە فڵانی کوڕی فڵان ئەوەنەی وەرگرتووە ئیشەکەی نەکردووە، فڵانی کوڕی فڵان ئەوەنەی وەرگرتووە ئیشەکەی نەکردووە، یا ئیشەکەی کردووە نمایش نەکراوە. باشە یەک پرسیار، باسی. وڵاتانی دراوسێشمان کرد سینەمایی چ مەسەلەن چ ئێران چ تورکیا چ سووریا با بڵێین ئی دەرەوەش فیلمی ئێمە فیلمی کوردی بەگشتی هیچ کاریگەری داناوە لەسەر تێڕوانینی چوزان وڵاتانی دەرەوە بۆ کوردیا خود شتێک؟ ئەگەر داشی نەناوە چۆن دایانێ ئەم کاریگەریە؟ ئەزانی چۆن بڵند تۆ بتەوێ نەتەوێ لەسەر لایەنی مەجالەکەی خۆی کە سینەما چەند کەس لەوێ ئەو فیلمە کوردی بینی و ئەمە زۆر گرنگە ینی فیلمێکە ئەوین لە ئەڵمانیا نمایشەکەین چەند کەس ئەی بینێ هەموو ئەو فیلمانی کە چونەتە ئەوێ لە سێ ڕۆژ زیاتر نمایش نەکراون ئێ سێ ڕۆژ نمایشی فیلمێک لە ئەڵمانیا چەند کەس ئەیبینێ 200 نەفەر. نەڕاست. ئایا کاریگەری دروستەکە ئەمە؟ کاریگەری دروست ناکا. تاوان. بۆ ئەمە ئاوایە؟ لەبەری ئەمەش کەرتی تایبەتە. هەر کەرتی تایبەتە ینی ئەتوانێ یەک ڕۆژ هۆڵی سینەما بگرێ یا دوو ڕۆژ هۆڵی سینەما بگرێ. بەتەئکید. چونکە پارەی هەر ئەوە نییە ینی زەرەرەکە. ڕاست. بەڵام ئەگەر کەرتی گشتیەکە بێ ئێ لەوێ نوێنەری خۆی ڕاسپێرێ مارکێتینی بۆ ئەوکە حکومەتی ئەو وڵاتە بانگەکە دوبلە ماسکارەکانی ئەو وڵاتە بانگەکە بۆ سەیری فیلمەکەی سیاسەکانی وڵاتە بانگەکە پەرلەمانی وڵاتە بانگەکە بۆ سەیری فیلمەکەی ئاوا کاریگەری دروستەکرێ من بە شخصی ئەچم لە فەڕەنسا لە ئیتاڵیا لە ئەڵمانیا لە بەڕیتانیا فیلمێک عەرزەکەم بلیت دەفرۆشم 200 کەس یە ئەویش کێیەت بەس کوردەکانیان باشە کاریگەری لەسەر کێ دروست کەم بەڵام ئەگەر من حکومەت بووم فیلمەکەی بڵندم برد لە بەڕیتانیا عرضم کرد باشە بەڕیتانیا پێم وابێ زۆرترین هینی تایە باڵین لاجئی تایە باشە پەنابەری تایە زۆرترین پەنابەری کوردی تایە نەگەر کورد زۆر ینی لە ئەفغانی و لە وڵاتەکانی تریشە کە من چووم پەرلەمانی ئەو وڵاتە، حکومەتی ئەو وڵاتە، ئەوەی پێ وترێ Home Office ە چی ئەوەی کە هی کاروباری پەنابەران، ئەمانە بانگ کرد، بەشی دادگاکەم بانگ کرد، سەیری فیلمەکەی کە ئەگەر فیلمە ڕەبتی هەبوو با بڵێین بەسەر قەزیەی کوردەوە، ئەمانەم بانگ کرد، ئەو کاتە من ئەتوانم کاریگەری دروست کەم، ئەگەر بۆ کوردیش نەبێ بۆ ئەو کوردانەی کە لەو وڵاتەن ئەتوانم کاریگەری دروست کەم، کە ژیانێکی باشتریان هەبێ، کە باشتر ڕێزیان لێ بگیرێ، کە گوێیان لێ بگیرێ لە ڕووی کەیسەکانیانەوە. نەک ئەویان زۆرینەیان ڕەفز و تارد بنێرنێنەوە دیپۆرت بکرێنەوە عەزیەت بدرێن ئیشیان نەدرێتێ شوێنی مانەوەیان نەدرێتێ. باشە پێت وایە تۆ ئێمە. ئەمە بە تاکە کەس ناکرێ. ڕاستە. ئەمە بە من و تۆ ناکرێ. ئەمە من ناتوانم پەرلەمانی بەڕیتانیا بانگهێشی سینەما بکەم. بەس حکومەت دەتوانێ بانگی کا. ڕاستە. بەس یەک شت. لە دروستکردنی فیلمەکان پێت وایە لە چیرۆکە کوردییەکان کورد خۆمان باشتر دەتوانین بیگێڕینەوە یا خەڵکی دەرەوە؟ بە دڵنیاییەوە خۆمان دەتوانین باشتر بیگێڕینەوە. چۆن خۆمان؟ بەڵام بەڵام. ئەوەی ئێمە تا چەند لێی ئەزانین ئەمە گرنگە. ئێمە ئەم خاڵە زۆر گرنگە بەلای ئێمەوە لە هەموو دنیاە وەکو شتێک هەیە پێوە ترێ باڵین بە زمانەکەی خۆمان ڵین دکتۆری سیناریۆ یا دکتۆری edit یا دکتۆری دیالۆگ یا ئەها دکتۆری من ئەم لەشێ من سرم ئێشێ دکتۆری سەرێشە هەیە دانم ێشە دکتۆری دانیشەیە چم لای دانم ئێمە کام سیناریۆ نووسین بۆ نمونە بە ئا بەو زمانە قسەکەین 30 دەفتەر دۆلارم وەرگرتووە بۆ ئەو فیلمە پێم ئەغزا دەفتەرە دۆلاری تیا سەرف کەم لە چاکردنی سیناریۆکەیە بۆ ینی دوو کەس لە ئێران یا یەک کەس لە ئێران کە سیناریۆ نووس و یا دکتۆری سیناریۆی زۆر باشیان هەیە کە نزیکن لە کللتوری خۆشمەوە باشە یا عەرەب بە هەمان شێوە یان ئەڵمان یا چوزانم ئیتاڵیەک فەڕەنسیەک 50 هەزار دۆلار 70 هەزار دۆلاری ئێمێ بۆی تەرجوماکەم و ئەیەمێ بۆی نێرم وەڵم کاکە ئەم سیناریۆم بۆ چاکە خۆ دەستکاری هیچ ناکە نەشتی بۆ زیاکە نەشتی بۆ لا ئەبا کێشەکانێ بۆ دیاریەکە ئەم دیمەنەو لێیا داناوە لە سەرەتایا داوناوە ئەگەر بیبەیتە دەقەی 27 باشترە ئەمەی 27 بیبەرە دەقەی نەوە باشترە ئەم دیالۆکە لەوێ ئەم کەسایەتی و زەعیفە ئەم کەسایەتی وا لێ بکە ئەمە وا لێ بکە ئەگەر دیمەنێکا لەویا دروست کەی ئاو لەو بابەتە بێ باشترە ئەم دیمەنە لای بیت و لای نەبەی هیچ لە مەسەلەکە ناگۆڕێ کۆمەڵێک چاکسازی بۆ کا سیناریۆکە دەبێ بە شتێکی تر. ئێمە لەوە نازانین ئەگینا خۆمان باشتر لە خۆمان تێگەین ئەتوانین باشتر ئەوە بکەین. جوولەکە کاکە ساڵانە چەند ملیۆن دۆلار یا باڵی ملیار دۆلار بۆ مەسلەی کللتور لەسەر جوولەکە سەرفەکە خۆی تا ئێستا ژواز ناهێنێ لە مەسلەی جینۆسایدی جوولەکەیە هەر پاری بۆ سەرفەکە هەموو ساڵێ فیلمێک یا دوان بەرهەمێنێ لەسەر مەسلەی جینۆسایدی جوولەکەکان ڕاست خۆشی نایکا ئیسرائیل نا پارەدا بە دەوڵەتانی تر پارایە بە خەڵکی تر. خەڵکی تر. لەبەرەوەی ئەڵێ خۆمان لی نازانین جارێ با خەڵکی خۆمان کە پێگەی ئەو کاتە بە ئەڵمانی فیلمێکەکە بە کەسێکی ئەڵمانی بە کۆمپانیایەکی ئەڵمانی فیلمێکەکە لەسەر جینۆسایدی جوولەکە بۆ پارەی پێ باشە عقلی هەیە بیر لەوا کات و ئەزانێ لە کوێوە کێشەکەی خۆی قەزیەکەی خۆی پیشانی خەڵک بە ئێستا خۆشیان بەرەو پێش چوون یعنی کردیانە بە دڵنیایەوە. یعنی دراما و هەم فیلمیش. ئەزانی چۆن هەر ئاوا ئیش کراوە لە هەموو دنیاە بڵن من یەک نمونە گێڕمەوە لە فستیڤاڵی دوبەی دانیشتبووین ئاوا بەیانێکیان من و هەورازی هاوڕێم دانیشتبووین نانمانە خوارد. پیاوێکە بوو مەسعود ئامرەڵای ناو بوو سەرۆکی فستیڤاڵەکە بوو. پیاوێکی کەشخەی باڵا بەرز و دایم دزداشێک و عەگالێک و headphone ێکی لە گوێیا بوو. ئیتر ئەهات و ئەڕۆی و وینەکان. سێم ڕۆژی فستیڤاڵەکە بوو. بەیانەکەی دانیشتووی نانمانە خوار هات. قاوەیەکی پێ بوو ها وتی یارمەتی هەیە دانیشم وتمان فەرموو. ئێمە ئەومانە ناسی چونکە لە ڕێی ئیمێڵ و ئەوانە و وتاری خوێندەوە و ئەها. وتی ببورن ئەزانم ئێوە میوانن بەس داوای لێبوردن ئەکەم سێ ڕۆژە نەمتوانیوە سەردانتان بکەم ئێستا حەزم کردوە بێم بۆ لاتان. وتمان فەرموو. وتی من فڵان کەسم. وتمان ئەو ناسین. وتی ئێوە؟ وتمان ئێمە کوردین و لە عێراق هاتین و ئەوانە. ئەی عەلا کولین قسەمان کرد قسەمان کرد تا ئەو کاتەی کە وتم ئوستاز ئەتوانم پرسیارێکە لێ بکەم؟ وتی فەرموو. جا فستیڤاڵەکە کۆمپانیایەکی ئەمریکی بر بەڕێوە لە نوکەوە تا فیناڵی فستیڤاڵەکە کۆمپانیای ئەمریکی بوو لە هۆلیودەوە هێنابووی. وتم بۆ فستی بۆ کۆمپانیای ئەمریکی تێناوە فستیڤاڵێکی عەرەبی بۆ با بەڕێوە لە دوبەی؟ وتی لەبەرەوەی ئێمە نایزانین. وتم چۆن؟ وتی خۆ لێرەی چەند ڕۆژە لێرەی ئێمە لەوانەیە تا 10 ساڵی تر فێری فستیڤاڵ بەڕێوەبردن نەبین بەس پارەمان هەیە باشترین کۆمپانیای هۆلیودم هێناوە بەس گەنجەکانم لە ژێر دەستیانان فێرەبن. کە ئەوان فێر بوون کۆمپانیایەکی عەرەبی لە ئیمارات دروست بوو فستیڤاڵ بەڕێوەبەرێ ئەنجە پێویستم بە فستیڤاڵ بە کۆمپانیای ئەمریکی نامێنێ پارەکەیم بەوان لە دنیا ئاوای شەکرێ بەس ئێمە لێرە نا هیچ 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 ناکرێ لێرە هیچ شتێک ناکرێ. ئێمە پارەکەش هەیە نە ئەیدەن بە دەرێ نە ئەوەیە بیدەن بە خۆمان. نایەن نایەن لە کاتێک ئەزمموی باشیشمان کردووە. ئەوە سەعاتێک و دە دەقە ڕۆی تاوان باسی فیلمەکانی خۆتمان هەر نەکرد. پێویست وەکو سینەماکارێکی باش وەکو ممنون. وەکوی کە چەند ساڵە تەمەنێکە خەریکی. پیر بووین بڵم. ئەرێ والله هیوای سەرکەوتنت بۆ خوازین. زۆر خۆشحاڵ بووم. من زیاتر. ئەگەر شتێکی گرنگت مابێ بەس یەک شت هیوادارم فیلمەکانت ڕەش بینانە نەبێ کۆتاییەکانی عادەتەن کە نەتیجەی فیلمەکان نازان بۆ ئەو کێشەیە زۆر زۆر زۆرە بینم. مەبەستم چی؟ مەبەستم ئەوەیە ئەم کاریگەریانەی کە دواکەوتنی خۆمان لە بوارەکەی تەسیر نەکاتە سەر ناوەڕۆکی فیلمەکانمان. ئەوە چیرۆکە خۆی تحلیلەکە من ئەڵبەتە بەش من هەموو فیلمەکانم لەسەر مرۆڤە ینی ئازاردانی مرۆڤ ئیتر ئازارەکە کۆمەلگا پێگەێنێ سیاست پێگەێنێ جەنگ پێگەێنێ دین پێگەێنێ هەر کەسێک ئازار بە مرۆڤەکە گەێنێ من ئیشەکانم کۆی گشتی هەموو ئیشەکانم لەسەر ئەوەیە. ینی ئەو 17 ئیشی سینەماژەوەیە بەڕاست. بە دڵنیاییەوە. من ئەو ژانرەم وەرگرتووە کە ئیشی لەسەرەکەم و دوکۆمنتەرەکانیشم بە هەمان شێوە 17 دوکۆمنتەرمێ بەشێکی زۆری ئەوەی کە بەویستی خۆم کراوە نەک ئەوەی کە دەزگایەکی بڵند و ئەڵێ کاکە ئەو ئەمانەیە لەسەر ئەو بابەتە دوکۆمنتەریمان بۆ بکەی ئەمە لایەنی داواکاریە بە زۆری کە خۆم ویستومە بیکەم هەر لەسەر هەمان بابەتی مرۆڤایەتی ئیشم کردووە. ئێمە خۆمان هەڵقوڵاوی ئازار ینی ئەم جیلەی ئێمە چوار پێنج حربمان بینیوە دووسێ جار ڕاکردنمان بینیوە ئەنفالمان بینیوە هەڵەبجە کیمیابارانی هەڵەبجەمان بینیوە کورە جا چیمان نەبینی برسێتی و گرانی و هەموو شتێکمان بینیوە. ئەمە ڕەنگانەوەیە. بەڵام ینی ڕەنگانەوەیە کە ئێمە لە چیا گەورە بووین و چیا ژیاوین و چۆن دروست بووین. باشە؟ بەڵام نا باوەڕناکەم فیلمەکانی من ڕەشبینی نییە لە ئاخیرا. چەند فیلمێکم ئەسڵەن happy end ەکەی ینی مرۆڤەگا بەوەی کە نانا مەبەستم کاریگەری نەبێ ئیشەڵڵا ئەم دۆخە. قسەکە بەس بۆ تۆ نا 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 هەمویانە. نەک ئەوەی بۆستین لە ئیشکردن. منیش چەند شەش حەوت فیلمم هەیە تا ئێستا هیچ fund م لە هیچ کوێیەکەوە وەرنەگرتووە بۆ هیچ کام لە فیلمەکانم. جگە لەو هەموو دۆکمنتەریەکە ڕاستە. لە بژاردن نایە ڕاستی. بەڵام ها هێشتا ئەملمە هێشتا ئەڵێ ئەملمە. ئەزانی بڵێن ئێمە بێ ئەمەل نابین لەوە وەکو وتم یان ئەگەر دەسم نەگا بە فیلمی درێژ فیلمە کورتەکە هەرەکەم باشە ئەو لە هەوڵی شامیانی من لەگەڵ بۆ نمونە لەگەڵ کەرتی تایبەتە لە هەوڵام فیلمێ بکەم بەو کۆنسێپتەی کە ئەو ئەیەوێ بەڵام بەشێک لەوەی کە خۆشم ئەمەوێت تای جێ بکەمەوە. تێگەی چۆن؟ نەک هەرموو 100% ئەوەی ئەو ئەیەوێ ئاوا بیانی ئەو داواکە ئەم کوپەی بۆ دروستکەم بەڵام من ئەمەوێ plus 964 تیاابێ هەوڵ بەم جێی کەمەوە بەس دیزین و ڕەنگ ئەوەیە کە ئەو ئەیەوێ بەڵام ئەها لەمسەیەکی ئەوەی کە تۆ ئەتەوێ ئازارێک پیشان بەی مەعناتێک شتێک بڵێی بتوانین لەنا ئەو سیناریۆی کە ئەو ئەیەوێ جێی بکەیتەوە. زۆر بەخێر بێی دووبارە ماندوومان کردی وەک وتم شتێکت هەبێ بۆ کۆتایی خۆشحاڵم. وەڵا من جگە لە دەست خۆشی و سپاسی ئێوە هیچ ترم نییە سپاس بۆ وەسفانی تۆ کرد هیوادارم وابم هیوادارم شتێک بێ کە بۆ داهاتوم جێگەی شانازیم بێ بۆ خۆم هەڵبەتە بەڕێی من تا ئێستا هیچی وامان نەکردوە ینی جارێ ئێشتا ئێمە زۆر شت ماوە لەسەر ئێشتا سەرەتا هەر لەسەرەوەی کە سینەما فلم چی پێ ئەکرێ ئێشتا ئێمە هیچمان نەکردووە ڕاست یعنی ئەو ئەگەر هزار شتی پێ بکرێ هزار شت ئێمە ئێشتا یەکەمین لە یەک لە خاڵی یەکەین کە 999 شتی تری ماوە پێ ئەکرێ کە ئێمە نەمان کردووە گوناحی ئێمەش نییە تا ئێستا هیوادارم ئەم تۆزە تەمەنەی ئەگەر مابێتمان بتوانین کۆمەڵێک ئیش بکەین کە ئەوەی کە سینەما پێکرێ ئێمەش بتوانین لە ڕێی فیلمەکانمانەوە بیڵین. انشاللە بۆ هیواین دووبارە بەخێر بێی. سپاس بۆ تۆ ئەزیزی بۆن گیان چاوە ماچەکەم سپاس بۆ ئێوەش.